بەناوی خوا سلاو هاوڕان، هیوام ساخی و سەلامەتی ئێوەیە. بەڕێزان دیسانەوە من یاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەی ئەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەی کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشت چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێی ڤیدیۆکان ببینیت. بەڵێ بەڕێزانم هەر وەکو ئاگادارن کە 20 ڕۆژ هەفتەی حەفت بوو ڤیدیۆکەم بڵاو کردەوە، ڤیدیۆی 49 بەشی سێم کە ڕێکی 20 ڕۆژ پێش ئێستا بوو. ئەورو هەفتی هەشتا هەفتەی هەفتەمە ڤیدیۆ بڵاو کردەوە کە airdrop ێک بوو. ڤیدیۆکە هەر وەکو بینن کە دراوی ئەلکترۆنی سەیف کەپتان بەدەستێنا بەلاش، کە دراوی ئەلکترۆنی سەیف کەپتان بەلاش بەدەستێنا و قەول وابوو کە 28 مانگ airdrop ەکە کوتایی پێبێ و 30 مانگ پارەکە ڕابکشرێتە ناو تراست والێتی. ئەمرۆ بەڕێزانم پارەکە تەماشای تراست والێتم کرد، ئەو دراوە ئەلکترۆنەیە کە سەیف کەپم بەدەستێناوە، ئەمرۆ کە تەماشای تراست والێتم کرد دیتم هاتیتە ناو تراست والێت. بەلێ بەڕێزانم هەروەکو گوتم ئەم ڤیدیۆیە 49 بەشی سێم airdrop ێک بوو کە ئەتانتوانی دراوی ئەلکترۆنی سەیف کەپ بەدەست بێنن کە کاتەکەش مەحدود بوو تاکو 28 مانگ بوو و 30 مانگ بە ئاسانی پارەکە ئۆتۆماتیکان داتە ناو تڕاستی ئێوە، جزدانی پارەی تڕاست والێت. بۆ ئەوەی تۆ بزانی کە چۆن دراوە کە هاتیتە ناو تڕاست والێتی تۆ بینەری ئەم ڤیدیۆی بە تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیخە. بەلێ هاوڕان هەروەکە بینە لێرانە سەیف کەپ token کە 360 دانەم وەرگرتووە. بۆ ئەوەی ئێوەش بزانن کە وەرتان گوتە یاخود نە لێرانە سەیف کەپتان نییە، بۆ ئەوەی icon ەکە لێرانە زیاد بکەن بەڕێزانم ئاگاتان لەبیت خۆ لە لای ڕاستی تڕاست والێتی خۆتان بەڕێزانم ئەوەتە لەسەر تەنزیماتەکە یەکەی لێرانە نووسی سەیف کەپ. هاوڕان کاتێک کە سەیف کەپیان نووسن لێرانە هەروەکو من بەم شێوەیە لوگوەکەی چالاک نییە، تەنها چالاکیەکەن. کاتێک کە چالاکتان کرد بەگەکی داگرن، ئەگەر کارەکانتان بە تەواوی ئەنجام دابێ 100% دراوەکەتان وەرگرتووە کە من لێرانە 306 دراوم وەرگرتووە کە بوو ناو نووسینەکە 10 دراوتان وەرەگرت. و هەروەها بەڕێزانم بۆ هەر referral ێکیش ئەگەر ئێوە ناسان بە بەو سەیف کەپە کە من ڤیدیۆکەم دروست کرد، هەروەکو گوتم ڤیدیۆ 49 بەشی سێمە، بۆ هەر referral ێکیش 5 دانەتان وەرەگرت، واتە من 10 دانە ئی خۆیتم و ئەوانەی تر باقی تر لە ڕێی referral ەکانەوە بەدەستم هێناوە. بەلێ بەڕێزانم زۆر ئاسان بوو، تەنها لەو بەشەی سەیف کەپی زیاتەکەی و ئەگەر کارەکانت بە تەواوی ئەنجام دابێت دراوەکە لێرانە بۆ تو زیاتە بێت. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.